پێش ئەوەی تەمەنی ببێتە دو ساڵ ڕۆژنامەکانی دەخوێندەوە لە تەمەنی دە ساڵیدا لە زانکۆ وەرگیرە تێکرای زیرەکیەکەی لە زیرەکی ئاینشتاین زیاتر بوو ویلیام جەیمس سایدیس زیرەکترین پیاو لە جیهاندا دایک و باوکی ویلیام دوو پزیشکی سەرکەوت و زیرەک بوون کاتێک هاوسەرگیریان کرد هەمووان بیریان بۆ ئەوە دەچوو کە منداڵەکەیان لەوانەیە زیرەک دەربچێت بەڵام پێشبینی ئەوە نەدەکرا کە زیرەکی منداڵەکەیان بگاتە ئاستێک کە لە تەمەنی دوو ساڵیدا بتوانێت بە ئاسانی گۆڤار و ڕۆژنامەکان بخوێنێتەوە زیرەکی ویلیام زۆر جیاواز بوو پێش ئەوەی تەمەنی بگاتە 9 ساڵ دەیتوانی بە 8 زمان قسە بکات بە تەنها هەر ئەوە نەبوو بەڵکو زمانێکی تایبەتی بەخۆی دروست کردبوو باوکی ویلیام هەستی بە زانایی و زیرەکی کوڕەکەی دەکرد بۆیە هەوڵی دا لە زانکۆی هارڤارد منداڵەکەی دابنێت ویلیام لە تاقیکردنەوەی زانکۆکە توانی سەرکەوتوو بێت بەڵام بەهۆی بچووکی تەمەنیەوە زانکۆکە ڕەتی کردەوە کە وەری بگرن بەڵام باوکی کۆڵینەدا دوای دوو ساڵ توانی زانکۆکە ڕازی بکە و ویلیام وەربگیرێت بەوەش بوو بە بچووکترین خوێندکار لە زانکۆی هارڤارد لە ساڵی 1909 لە دوای بڕینی قۆناغی یەکەمی زانکۆ ویلیام لە بیرکاریدا هێندە زیرەک بوو کە تەنانەت توانی بگاتە ئەوەی کەوانە بە مامۆستاکانی بڵێتەوە پاشان بڕوانامەی بە کالیۆرۆسی لە ئادابدا هێنا لە کاتێکدا تەمەنی تەنها 16 ساڵان بوو لەگەڵ هەموو ئەو زیرەکی و لێهاتوویەیدا ویلیام ئارەزووی ناوبانگی نەدەکرد سەرەتا چێژی لە خوێندن و زانست و زانیاری وەردەگرت بەڵام بەپێی تێپەڕبوونی کات و گەورەبوونی ئارەزووی ژیانێکی سادەی دەکرد هەروەها دەیویست بە تەنها بژی و دوور لە چاوی هەموو کەسێک بێت ویلیام بۆ دوورکەوتنەوەی لە چاوی کەسەکان کارێکی ئاسایی دەکرد موچەیەکی کەمی هەبوو بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵکی وازیان لێ نەدەهێنا هەواڵی کارکردنەکەی بوو بە مانشێتی هەموو ڕۆژنامەکان بۆیە ناچار بوو کارەکەی بگۆڕێت ویلیام لە تەمەنی 46 ساڵیدا بەهۆی خوێنبەربوونی مێش گیان لەدەست دەدات لە ماوەی ژیانیشیدا چەندین پەرتووکی نووسیوە بەڵام لە ژێرناوی کەسانی دیکەدا بڵاوی دەکردنەوە